بکەن. ئاشکرا شیکردبەشێک لە ئەندامانی ئەو خێزانە ئاوارانی کە هاتوونەتە کەرکووک پەیوەندیان بە تاقمی تیرۆریستی داعشەوە هەبووە، بەڵام بەر لەوەی مەرامە گڵاوەکانیان ئەنجام بدەن هێزەکانی ئاسایش دەستگیریان کردوون. لە کۆنگریی ڕۆژنامەوانیدا وتەبێژی ئاسایشی کەرکووک ڕایگەیاند لە چوارچێوەی هەڵمەتە بەردەوامەکانیاندا توانی وێنە 108 تیرۆریست و تاوانبار دەستگیر بکەن کە دەستیان لە ئەنجامدانی کردەوەی تیرۆریستی و تاوانی جۆراوجۆردا هەبووە. توانیمانە 34 کەس بە ئەترافی خۆیان بە دامپیانانی خۆیان دەستگیریان بکەین. دوای زانیاری ورد و لێکوڵنەوەی زانستی خۆمان لێگەڵیانە دانیان بۆ داناوە کە بڵێ ئەمە بەیعەتیان بۆ داعش کردووە. هەروەها لە بواری مادەی چواری ئیرهابکە ئەوانەی مەطلوب بوونە لە شوێنە جیاسیەکانی عێراق ژمارەیان 36 کەس بوونە. ئێمە توانیمانە لە شاری کەرکووک و دەوروبەری شاری کەرکووک توانیمانە دەستگیریان بکەین. وانەی تێوەگلاون لە کاری کوشتن 11 کەسمان دەستگیر کردووە. وانەی لە بەندیخانەکان هەڵاتوونە نمونەی بادوش و سلاحەدین 2 کەسمان دەستگیر کردووە. لە بواری ڕفاندن و هەڕەشەکردن توانیمانە 3 کەس دەستگیر بکەین. وها لە بواری دزی و ساختە و پارەی قەڵب باندێک لە شاری هەولێرەوە هاتوو توانیمان دەستگیریان بکەین. 4 کەسش لە بواری مادە جۆراوجۆرەکان یانی تاوانە جۆراوجۆرەکانی تر بە هەمان شێوە دەستگیرمان کردوون و تەسلیمی شوێنی مەبەستیانمان کردووە. کۆی گشتی لە ماوەی ڕابردوودا توانیمانە 108 کەس کۆی گشتی ئەمانی باسمان کرد 108 کەس بوون و جێبەجێکراوەکو خۆی. هەر لە کۆنگرەکەدا عەمی سمکۆ مەحموود ڕایگەیاند بەشێک لە ئەندامانی ئەو خێزانە ئاوارانی هاتوونەتە کەرکووک پەیوەندیان بە داعشەوە هەبووە، بەڵام نەبوونەتە مەترسی، چونکە بەر لەوەی هەر کارێکی نەخوازراو ئەنجام بدەن ئەوان دەستگیریان کردوون. ئەوانەی کە هاتوونە بۆ شاری کەرکووک وەکو خێزانەکان وەکو ئەوانەی کە لەگەڵ خێزانەکانە هاتوونە ئێمەتیانە هەبووە پەیوەندیان هەبووە بە داعشەوە یان پێشتر پەیوەندیان هەبووە. ئەمانە ئێمە لەوانە شیتیا بووە، بەڵام کە بڵێ ترسی هەبوو ترسی هەبێت لەسەر شاری کەرکووک ئێمە هەمیشە چاوکراوین و توانیمانە یعنی هەر کەسێک هات بێت گومانمان لێ هەبێت بەهۆی دەستگا ئەمنەکانی سنوورەکانی خۆیانەوە بە پەیوەندیمان پیانەوە کردووە کە توانیمانە مەعلومات و زانیاری ورد لەسەر ئەو کەسانەی کە گومانمان لەسەری هەیە کۆ بکەینەوە. سەبارەت بە تیرۆرکردنی کادرێکی یەکێتی نیشتیمانی کوردستانیش لە چەند ڕۆژی ڕابردوودا وتەبێژی ئاسایشی کەرکووک ڕایگەیاند دوابەدوای ڕووداوەکە کەسێکی گومان لێکراویان لە هەمان شوێندا دەستگیر کردووە و لە ئێستاشدا لێکۆڵینەوەی لەگەڵدا دەکرێت. بەنسبەت ئەوەی لێپرساوەکەی کەرکووک کە جێگری کۆمیتەی شارۆچکەی قەرانجیر بوو کا کەمال ئەخڕاوە، ئێمە سەرەتا تەقەن دەنگۆکە هەروە باوە وا بڵاوەکە ئەمە تەقەی عشوایی یان تەقەکردنی عشوایی بۆ لەسەر زیادە پێوە بووە. ڕاستی ئێمە کەسێکمان لە شوێنی تاوانەکە دەستگیر کردووە، بەڵام تا ئێستا دانی بۆ دانە ناوکە ئەو بێت تەقەیکردێت، بەڵام لێکۆڵینەوەش بەردەوامە. هەر لە کۆنگرا ڕۆژنامەوانییەکەدا عەمید سمکۆ مەحموود ڕایگەیاند هاوڵاتیانی شاری کەرکووک دڵنیا دەکەینەوە کە شەو و ڕۆژ دەخەینە سەر یەک بۆ دەستەبەرکردنی ئارامی و ئۆقرەیی لە شاری کەرکووکدا. هەردی عادل، کەناڵی ئاسمانی کەرکووک. دکتۆر فواد مەعسووم سەرۆککۆماری عێراق لە میانی پێشوازیکردنی لە لجنەی کۆچ و کۆچبەرانی ئەنجومەنی نوێنەران و وەزیری کۆچ و کۆچبەرانی عێراق ڕایگەیاند